بە ناوی خوای بەخشندە و میهرەبان. ئەمڕۆ خۆم بە خۆشحاڵ دەزانم کە خودا توانای پێدام بگەڕێمەوە لاتان. سەرەتا حەز دەکەم بابەتەکەتان بۆ بخوێنمەوە بۆ ئەوەی جوانتر ئاشنای بین. گرینگی فەلسەفە بۆ هەرێم و کوردستان بە گشتی. فەلسەفە بریتییە لە لێکۆڵینەوە لە پرسیارە بنەڕەتییەکانی وەکوو بوون، زانین، بەهاکان، عەقڵ و چەندین بابەتی مەعریفی دیکە و فەلسەفە ڕۆڵێکی چارەنووسساز دەگێڕێت لە دارێشتنی کۆمەڵگا و شارستانییەتەکاندا. لە جیهانی ئەمڕۆدا فەلسەفە بەهای تایبەتی خۆی هەیە و بەشێکی زۆر لە بیرمەند و نووسەرانی جیهان بەدوای ئەم بابەتەوەن، چونکە فەلسەفە سەلماندوویەتی کە نەک تەنها لە بواری زانین و مەعریفەدا بەهێزە و ڕۆڵی دیارە، بەڵکو. بۆ چارەسەرکردنی کێشەگەلێکی کردەکی واتا پراکتیکی سوودی هەیە، هەر لە چارەسەرکردنی کێشە کۆمەڵایەتیەکانەوە تا پرسە ڕامیاریە چارەنووس سازەکان. فەلسەفە لە هەرێمدا بوارێکی داینامیک و پەرەسەندووە کە ڕەنگدانەوەی زەمینەی کەلتووری و مێژووی و ڕامیاری ناوچەکەیە. هەرێم و خەڵکی ئەم ناوچەیە وەک قەوارەیەکی سەربەخۆ لە باکووری عێراق توانیویەتیان ژینگەیەک پەروەردە بکەن کە لێکۆڵینەوەی فەلسەفی تێیدا گەشە بکات و پرسیارەکانی تایبەت بە ناسنامە، مافەکانی مرۆڤ، دیموکراسی و دادپەروەری کۆمەڵایەتی بخاتە ڕوو. لێرەدا چەند گرنگییەکی فەلسەفە دەخەینە ڕوو. گرنگی فەلسەفە لەسەر بڕیاردانی ئەخلاقی. فەلسەفە چوارچێوەیەک بۆ داڕشتنەوەی ئەخلاقی و بیرکردنەوەی ڕەخنەگرانە دابین دەکات، ئەمەش وا لە داڕێژەرانی بواری ڕامیاری دەکات لە هەرێمدا بتوانن بڕیاری چاک و دروست پێشکەش بکەن و بە بەشداریکردن لە فەلسەفەی ئەخلاق دەتوانن سیستەمێکی ڕامیاری پەرەپێبدەن کە لەگەڵ بەها و بنەما سەرەکیەکانی کۆمەڵگای کوردیدا هاوتەریب بێت. گرنگی فەلسەفە لە تیۆری ڕامیاری و یاسایی. فەلسەفە ئاشنامان دەکات بە تێڕوانینە جیاوازەکانی سیستەمی ڕامیاری و یاسایی و دەکرێت یارمەتی هەرێم بدات بۆ پەرەپێدان و پاڵاوتنی پێکهاتەکانی حوکمڕانی چاک و بەهێز. بە خوێندنەوەی فەلسەفەی ڕامیاری، بەرپرسانی هەرێم یاخود کاربەدەستانی هەرێم دەتوانن تێگەیشتنێکی قووڵتر لە چەمکانی وەک دادپەروەری، ئاسایش و ڕۆڵی یاسا بەدەست بهێنن، ئەمەش دەبێتە هۆی بەرزبوونەوەی ئاستی هۆشیاری لە بواری ڕامیاریدا. گرنگی فەلسەفە لەسەر یەکگرتوویی کۆمەڵایەتی و شوناسی کەلتووری. فەلسەفە بەشداری دەکات لە پەرەپێدانی یەکگرتوویی کۆمەڵایەتی و بەهێزکردنی شوناسی کەلتووری لە چوارچێوەی هەرێم و کوردستان و کوردستانی گەورە بە گشتی. هەرێم بە گەڕان بەدوای نەریتە فەلسەفیەکاندا دەتوانێت هانی بیرکردنەوەی بەهێزتر و جوانتر بدات و گفتوگۆ و بەشداریکردنی فکری لەنێوان هاوڵاتیاندا دەستەبەر بکات و کۆمەڵگا لە بوونەوەرێکی بەرخۆر بگۆڕێت بۆ کۆمەڵگایەکی فکری و بیرمەندانە. گرنگی فەلسەفە لە پەروەردە و توێژینەوەدا. فەلسەفە ڕۆڵێکی چارەنووسساز دەگێڕێت لە پەروەردە و توێژینەوەکاندا. هەرێم بە وەبەرهێنان لە توێژینەوە فەلسەفیەکاندا دەتوانێت نەوەیەکی بیرمەند و توێژەر پەروەردە بکات کە بتوانن بەشداری لە بوارە جیاجیاکاندا بکەن و پێشکەوتنی فکری لەناو هەرێمدا بەرپا بکەن. هەروەها فەلسەفە دەتوانێت پەیوەندی نێوان زانستەکان بەهێز بکاتەوە و ڕێبازی داهێنەرانە بۆ ئاستەنگە کۆمەڵایەتیەکان دابین بکات. و لە بواری پەروەردەشدا فەلسەفە دەتوانێت تاکی ئەخلاقمەند و هۆشیار دروست بکات کە هەم دڵسۆز دەبن بۆ هەرێم کوردستان و هەمیش بۆ کورد و مرۆڤایەتی بە گشتی. گرنگی فەلسەفە لە ئاڵوگۆڕی فکری و چالاکی دبلۆماسی. بەشداریکردن لە گفتوگۆی فەلسەفی و ئاڵوگۆڕی فکری وا دەکات کارئاسانی بۆ بواری دبلۆماسی بکات و پەیوەندیە نێودەوڵەتیەکان پەرە پێبدات. فەلسەفە زەمینەیەکی هاوبەش بۆ ئاڵوگۆڕی کەلتووری و لێکتێگەیشتنی نێوان تاکەکان دابین دەکات، ئەمەش وا دەکات حکومەتی هەرێم چالاکانە بەشداری گفتوگۆ جیهانییەکان بکات و بەرژەوەندییەکانی لەسەر شانۆی نێودەوڵەتی بەرەوپێش ببات و بیدرەوشێنێتەوە. گرنگی فەلسەفە لە دیدگا و پلاندانانی درێژخایەن. فەلسەفە هاندەری بیرکردنەوەی درێژخایەن و پلاندانانی ستراتیژییە. حکوومەتی هەرێم بە خەریکبوون لەگەڵ چەمکە فەلسەفییەکان دەتوانێت دیدێکی گشتگیر بۆ داهاتوو پەرە پێ بدات، بە لەبەرچاوگرتنی دیدگا جۆراوجۆرەکان و دەرئەنجامە ئەگەرییەکان. ئەم ڕێبازە فەلسەفییە دەتوانێت یارمەتیدەر بێت لە داڕشتنی پلان و ڕامیاری گەشەپێدانی بەردەوام کە بە شێوەیەکی کاریگەر چارەسەری ئاستەنگەکانی ناوچەکە دەکات و و بەدەستی خودی هەرێمیشەوە دەبێت. دواوتە، فەلسەفە وەکو بابەتێکی گرنگی جیهانی دەمێنێتەوە و پێویستە لە هەرێم و کوردستان بە گشتی بایەخێکی تایبەتی پێ بدرێت، چونکە خاوەنی سوودی زۆرە بۆ کۆمەڵگا و حوکمڕانی بە گشتی. بەڕێزان لەم بابەتەمدا هەوڵم داوە فەلسەفە ئاشنا بکەم بە ئەو کەسانەی کەوا خاوەنی شتێکن لەم کوردستانەدا و هەروەها دڵنیام فەلسەفە ڕۆڵێکی گرنگی دەبێت بۆ ئەم بوارە. و هەتاوەکو دیدارێکی دیکە بە خواتان دەسپێرم و خواتان لەگەڵ.